بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا وقائدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بەڕێزان دووبارە بەخێر بێنەوە لە دەرس و بابەتی فصول فی العقیدە. گەیشتە فەصلی دوازدەمین، ئەویش بابەتێکی زۆر زۆر گرنگە، بابەتێکی هەم فیکریە و هەمیش عەقیدەییە، ئەویش بابەتی التمسك بالجماعة واجب. جەماعەی موسڵمانان، کۆمەڵی موسڵمانان، بەڕاستی کاتی موسڵمانان کۆمەڵێکی هەبوو، جەماعەتێکی هەبوو، کیانێکی هەبوو، دەوڵەتێکی هەبوو، خیلافەی هەبوو. دەبی ئینسانی موسڵمان بەڕاستی دەستی بەو جەماعەتەی بگری و لێشی پەڕاوێز نەبیت و دەرنەچیت لەو جەماعەتەی، وەکو دەقەکانی قورئان و سوننە زۆر داکۆکی لەسەر ئەو بابەتەی کردیە. بۆیەش موئەلیف دەفەرمێت التمسک بالجماعة واجب، دەست بە جەماعەت کردن و لەگەڵ ئەو جەماعەتەی خۆت نەچیە دەرێ واجبەکە و پێویستەکە. ولا جماعة إلا بإمام، و جەماعەتیش نییە ئیلا دەبی جەماعەت ئیمامی هەبیت، یەکەک بتە ئیمام و پێشەوا و خەلیفە و سەرکردەی ئەو موسڵمانانە. بەڕاستی مەسائیلی ئەو جەماعەی کە باسی کرد ئەو مەوزوعەشی سیاسەی شەرعی بەحتە. لە دوای کەوە طبعا ئێمە دەزانین کە پێغەمبەر صلی الله علیه وسلم یەکەم دەوڵەتی ئیسلامی دروست کرد لە مەدینەی منەوەڕە. پێغەمبەرمان بوو ئیمامی موسڵمانان، پێشەوای موسڵمانان و ڕئیسی موسڵمانان لە دەولەی مەدینەی منەوەڕە. ئیتر بنەمای ئەو دەوڵەتەی دروست کرد، میثاقێکی دانا لە مەدینە بە چەندین خاڵ و بەند و بنەما هەبوو، لەسەر ئەو ئەساسەی حەتا جوولەکەکان و نەسرانیەکان و قەومەکانی تریش لەناو مەدینەی پابەند بوون بەو دەستور و ئەو بنەمای دەوڵەتی ئیسلام، و موسڵمانانی لەوێندرێش هەمووی پەیوەست بوون بەو دەوڵەتە ئیسلامەیە و بە هیچ شێوەیەک نابی کەسێک دەربچیت لە ئەمری جەماعەتی موسڵمانان و سەرکردە و خەلیفە و سەرۆکی موسڵمانان. کە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم وەفاتی کرد، دیسانێ ئەبوو بەکر سەدیق بوو خەلیفەی موسڵمانان و جێنشینی پێغەمبەر صلی الله علیه وسلم و خەلیفەی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئیتر ئەویش بە هەمان شێوە موسڵمانان دەستیان بەو خلافەتە و بەو جەماعەتەی گرت و ئیتر دوای ئەوە ئیمامی عومەر و هەروەها دوای ئیمامی عومەرش کە شەهید کرا بە هەمان شێوە موسڵمانان پابەند بوون لەسەر ئەو دەوڵەت و خلافە و شێوازی دانانیش بە مەشوڕەت و بەشوڕا ئەو خەلیفەتە داندرا و دوای ئەوەش بەیعەتیاندا بە ئیجماع، بەیعەتی بۆ ئەو کو دەڵێن خەلیفەیە و بە هیچ شێوەیەک لە ئەمری ئەو خەلیفەی دەرنەچوون. دوای ئەوەش ئیمامی عوسمان بە هەمان شێوە بەیعەت درا، ئیمامی عوسمانیش ئیتر دوای ئەوە کە خەوارج ئیمامی عوسمانیان شەهید کرد، بەڕاستی بەلبەلە و شیقاق و نیفاق و ئەو بابەتانە کە سەری هەڵدا، ئیتر پەرتەوازەیە کە تەناو موسڵمانان، تەجەمعی موسڵمانان، هەندێک خەڵک هەیە لە بن دەسەڵاتی جەماعەتی موسڵمانان دەرچوون کە پێیان دەگوترات خەواریج. ئەوجا لە دوای ئەوەش کە ئیمامی عەلی هات و بوو سەرۆکی موسڵمانان و ئەو فیتنەی مەسەلەی حەربی جەمەل و ئیتر ئەو بابەتانەش کە ڕوویدا و لەسەر قەزیەی ئەوانەی کە قاتلی ئیمامی عوسمان بوون، ئیتر خەڵکانێک داوایان دەکرد کەوان قیساسیان لەگەڵ بکرێ و بکوژرێنەوە، بەڵام ئیمامی عەلی گوتی جارێ زووە هەتاوەکو بڵێن دەوڵەتی موسڵمانان ئەمن و استقراری بیت و ئەوجا ئەمن دوایێ یعنی کو دەڵێن قاتیلەکان دەگریم. ئەوەش بۆ سەبەبی هەندێک موسڵمانان لەوانە یعنی سەرپێچی ئەمری خەلیفەی موسڵمانان بە ئیجتیهاد و بە تەویل بوو، تەویلەکانیانیش هەتا ڕادەیەک یعنی قبول دەکرا بن، ئەوە نەبوو بلێ مەبەستیان ئینشقاق بوو یا خۆ تەفریقەی موسڵمانان بوو، تەویلێکیان هەبوو. ئەو تەویلەش ئەهلی علم دەرێن تەویلێکی مستەساغ بوو کە گوتیان خوای گەورە دەفەرمێت یعنی کاتی یەک قاتلێک یەکێکی کوشت دەبی قاتلەکە قیساسی لەگەڵ بکرێت. جا قەزم سەر هەڵدانی ئەو خلافاتانە ناو دەوڵەتی ئیسلامەوە لەوێن دەرێوە سەری هەڵدا. ئیتر دوای ئەوە هەر یعنی کە ئیمامی عوسمان ئیمامی عەلیش بلێن شەهید دەکرێت و ئەویش دەڕوات و دوایە کوڕەکەی. دەبیت ئیمامی حەسەن، ئیمامی حەسەنیش دوای ئەوە تەنازول دەکا لە بۆ معاویە، کە لە بۆ معاویە ئەبو سوفیان تەنازول دەکا بە شەرتێک ئەوە بی ئەو خیلافەیە نەبتە خیلافەکی ویراثی. ئیتر ئیمامی حوسێن ئەهلی عێراق وانە بانگی دەکەن و دەرێن ئەمە دەمانەوێت تو بکەینە خەلیفەی خۆمان و بەیعەتت دەدەین ئەگە بێی. ئیتر کە دەڕواتە عێراق و ئاخری قسەکەش کە وا دەزانن شەهید دەکرێت لە عێراق و ئیتر ئەو سراعانە ناو موسڵمانان وەلحاسل دوای دەبتە خلا ئەو دەوڵەتی ڕاشیدە و خلافەی ڕاشدە دەبتە نیظامەکی ویراثی و مەلەکی لە زەمەنی ئەمەوییەکان دوای عەباسیەکان دوای عەباسیەکانیش ئاخر خەلیفە کە خلافەتی عوثمانی لە ساڵی 1924 کە عولەماء بلێن غەڕب و فەرەنسا و بریتانیا و ئەوانە وڵاتی موسڵمانان پارچە پارچە دەکەن و خیلافەی عوثمانی بە جەماعاتێکی عەلمانی ئیتیحاد و تەڕەقی شکستی پێ دەینن و ئاخر خەلیفە لە ساڵی 1924 ئیتر سقوطی بەو خلافەی دەکرێت. جا بۆیە مەبەستم لێرەدا لە دوای ئەوە بەڕاستی جەماعەتی موسڵمانان بە مەفهومێکی شەڕعی کە بلێی ئەوە ئەمیری موسڵمانانە و لەسەر کیتاب و سوننە و ئەوانە و شەریعەتی ئیسلام ئەوە دەکات، دوای ئەوە ڕووخێندرا، ئیتر بەڕاستی وڵاتەکانی موسڵمانان پارچە پارچە کرا و ئیستعمار داگیری کرد و ئیتر دوای ئەوە حەڕەکاتی تەحەڕوری دەستی پێکرد و وڵاتەکان هێدی هێدی هەندێک ڕزگار کرانەوە، بەڵام بە شێوازێک ڕزگار کرانەوە حەڕەکاتی قەومی و عەلمانی و ئیشتراکی و لیبرالی و ئەوانە حوکمیان کرد لە وڵاتەکانی موسڵمانان. تر دوای ئەوەش دیسانەی خەبات و حەڕەکاتی ئیسڵاح و جەماعاتی ئیسلامی ئیشیان کرد وەکو ئەوەی لە ئەفغانستان ئیتر لە چەند ساڵێکی پێش ئێستا الحمدللە توانیان خۆیان ڕزگار کەن ئیعلانی ئەمارەی ئیسلامی بکەنەوە ئەمارەی ئیسلامی بە مەفهومی سیاسی شەرعی و هەروەهاش لە سووریەش الحمدللە لەو ساڵ یعنی لەو ماوەیەکی کورت پێش ئێستاکە لە دوای خەباتەکی دوور و درێژ ملیۆن و نیوەک لە شەعبی ئەو وڵاتەی ئەوەی کە شەهید کران و و چەندین ملیۆنی شەش حەفت ملیۆنی زیاتریش هەموو دەربەدەر کران ئاخیری الحمدللە خوای گەورە سەرکەوتنی پێیان بەخشی و موسڵمانان توانیان تاغوتی وڵاتەکەی خۆیان بەدەر بخەن و و ڕزگاری کەن بێنەوە سەر ڕکێفی دەسەڵاتی ئەهل سنە والجەماعە و لەبن دەسەڵاتی عەلەوی و نوسەیری و شیعان ڕزگاریان بوو الحمدللە. جا لێرەدا بەڕاستی وەکو مقدمەیەک کە باسی ئەوەم کرد ئەوهایە مەفهومی جەماعە بەو مەفهومە شەرعیەیە کەوا ئەمیری موسڵمانان حوکم بگێڕیت و حوکم بە کیتاب و سوننە بکا ئەوە دەبتە موستەڵەحی ئەمیری موسڵمانان خەلیفەی موسڵمانان یان ڕەئیس و سەرکردەی موسڵمانان دەبی بەو شێوازەیە بەیعەی لێ وەردەگیرێت و دەبی موسڵمان ئەمر و سەمع و تاعەی هەبیت بۆ ئەو خەلیفە و سەرکردەی موسڵمانان بەڵام ئەگەر حوکم بە ئیسلام نەکرێ و بە شەرعی خوای گەورە نەکرێت ئەوە نابتە ئەمیری موسڵمانان ئەو کاتەی ئەو مەفهومە شەرعی لەسەری تەتبیق نابیت. ولا جماعة الا بامام وەکو دەفەرمێتیش جەماعەتیش نییە ئیلا دەبی ئیمامەک بی پێشەوای موسڵمانانە و قائید و خەلیفەی موسڵمانان دەبیت. ئێمە وەکو ئەهلی سوننە والجەماعە هەر موستەڵحەکەمان بەو شێوەیە دەلێ ئەهلی سوننە یانی لەسەر ڕێبازی پێغەمبەری صلی اللە وسلم و جەماعەش دەبی لەگەل ئەو جەماعەتەی بن و سەمع و تاعەمان لەبۆی هەبیت و لەگەل ئەو جەماعەتی کە لەسەر ڕێبازی پێغەمبەرینە صلی اللە علیه وسلم و نابی ئەمیر و سەرکردەی موسڵمانانی خلافی بکەین و یان گوێڕایەلی و سەمع و تاعەمان لەبۆی نەبی. جا ئەو مەفهومێکی سیاسی شەرعیە زۆر زۆر گرنگە خوای گەورە ان شاء اللە ئەوەمان لێ بکات و وڵاتەکانی ئێمەی موسڵمانان جارێکی دی لەو جوغرافیە و پارچە پارچەی ئەوە عێراقە ئەوە مسرە و کوێتە و قەتەرە و نازانم چی ئەو خەریتەی کە ئیستعمار داینایە هیچ موقەدەساتی قودوسیەتی نییە و شەرعیەتی نییە ئەو سنوورانە بەڕاستی کاتی خۆی ئەو وڵاتە ئەجنەبیانە دابەشیان کردیە وەکو پارچەکەیەکەک کە پارچە پارچەی بکەی ئومەتی ئیسلام یەک پارچەیە وان امتکم امة واحدە وانا ربکم فاعبدون خوای گەورە دەفەرمێت موسڵمانان یەک ئومەتن دینی ئیسلام و ئەوانە دەبی هەوڵ بدرێت بەڕاستی جارێکی دی موسڵمانان بکرێنەوە یەک پارچە بکرێتەوە یەک وڵات وەکو پێشتر کە بەو شێوازە بوو لە مەشریقی ئیسلام بۆ مەغریبی ئیسلام جو ئەوە نەبوو جەواز سەفەر نەبوو سنوور نەبوو بلێ وەڵا کاکە تو فرە خەلکی فلانی کا هەویەت بینە نفوس بینە و داخلی سنووری حدودی بکە حدودی ئیسلام لە ئەسپانیا و لە ئەندەلوس بوو لەو لای و هەتا لای ڕووسیا لە لایەکی تر هەموو سنووری موسڵمانان بووە هەتا گەیشتە لای ئەلبانیا و کۆسۆفا و یانی یوغوسلافیا ئەو وڵاتانە هەمووی داخلی سنووری دەوڵەتی ئیسلام بوو بەڕاستی ئیتر بۆیە بەڵام ئەوەی ئێستاکە شتێکی نائاساییە پارتەوازی و پارچەپارچەی ئەوڕۆ هەیە ويطاع إمام المسلمين بطاعة الله و ئیمامی موسڵمانانیش کە دەبی گوێڕایەلی بکرێت کە سەرکردەی موسڵمانانە خەلیفەی موسڵمانانە ئەمیری موسڵمانانە دەبی گوێڕایەلی ببی بە چێ؟ لە کاتەک ئەو کە جێڕایەلی خوای گەورەیە ئیطاعەی خوای گەورە دەکات یانی دەلێ یطاع امام المسلمین بطاعة اللە بە ئەمری خوای گەورە ئیطاعەی دەکرێت خوای گەورە ئەمری کردووە طاعەی بکرێت خوای گەورە دەفەرمێت چی یا ایها الذین آمنوا اطیعوا الله واطیعوا الرسول واولی الامر منکم ئیطاعەی خوای بکەن پێغەمبەر بکەن و اولی الامر منکم یانی لە موسڵمانان منکم لێرە بە موسڵمانان دەبی ولی ئەمرەکە سەرکردەکە و ئەمیرەکە و قائیدەکە و خەلیفەکە لە موسڵمانان بی نەک بێ باوەڕ بی نەک موشریک بی نە مەزهەبێکی ئیشتراکی و عەلمانی بی ئەو کاتەی منکم نابیت بەڕێزان ئەوە مەفهومێکی سەریح و وازحە لە قورئانی پیرۆز تاویلات و بەنازم ئەولا ئەولە لێکدانەوەیکی وەها غەڵەت و هەلەی لەبۆ نەکرێت ئەو کاتەی دەبیتە وەلی شەرعی موسڵمانان ئەگەر لە موسڵمانان دابوو موسڵمانان هەلیان بژارد و بەیعەتیان دایێ باشە ولا تصح امامة کافر کابرای کافر بوو بڕوای بە قورئان نەبوو بە فەرموودە نەبوو بە نیزام و سیستەمی ئیسلام نەبوو ئەوە ئیمامەتی ئەو کافرە بۆ موسڵمانان جائیز نابیت دروست نابیت ئیمامەکەی باتیلە ولا بەیعەتو بەیعەکەشی باتیلە ئەگە خەڵکە بە ناچاریش بەیعە بدەن ئەوە بەیعەتەکەی باتیلە ولا تجب طاعته واجب نابی طاعەتی وی إلا لە چێ إلا بما تستقيم به دنيا الناس لا دنياه إلا بۆ ئەوەندەی کە ژیانی دنیای خۆیان پێ بەڕێوە بەن لەو بابەتەی مەسائیلە دنیایەکە لۆ مەسائیلی قیامەتی نابی بە هیچ شێوەیەک سەمع و تاعەی لە بۆ ئەوەی بی کە ئەمر بکا بە خراپە و تاوان و ئەوانە بەس مەسائلە دنیای و سیستەمە دنیایەکەی کە ئەوەندەی کە ناچاری بیت بەجێیان بکەی لەو بابەتانە لەبەر ئەوەی طاع ئەوانە ئیمامی شەرعی نین ئەوانە نابتە ئیمامێکی شەرعی چونکە کافر و بێ بڕوان لە بەس مەسائیلە دنیایەکەی جێڕایلی دەبیت وإن لم يكن ولي أمر عالما ئەگەر وەلی ئەمرەیەش لێ موسڵمانان کە بوو سەرکردەی موسڵمانان ئەمیری موسڵمان ئەگەر عالم نەبوو ئەنی جار هەبوو خەلیفەی موسڵمانە عالم نەبووە شەرت نییە وەکۆ ئەوەکان ئەمەوییەکان یان لە عەباسیەکان نەفەر هەبووە تێدا عالم نەبیت بەڵام زۆربەیانیش هەبووە عالم و شارەزای گەورە ببوونە لە خەلیفەکان ئەگەر عالم نەبوو چی بکات ئەو خەلیفەیە ئەو ئەمیرەیە اتخذ عالما ليستقيم امر الدين والدنيا دەبی ئەگەر عالم نەبوو دەبی یەکێکی لەگەڵ بیت بیک یانی وەکو دەڵێن ڕاوێژکارە یاخۆد لە خۆی دابنێت بۆ ئەوەی یانی بۆ مسائلی دین و دنیای خەڵکی پێ ڕاست بکاتەوە ڕاست بکاتەوە نەک بەس بۆ خۆی ڕاستەوخۆ ئەمرەکەی بکات ئەگەر ئەوە نەبوو دەبی ینی یەکەکی وها شارەزا لەکنە خۆی دابنێ وەکو دەڵێن مستەشارین و ئەو بابەتانە یان ئەهل ئەهلی حەل و عەقد ڕاوێژکاریان پێ بکات بۆ ئەو مەسائیلانە بۆیە خوای گەورە دەفەرمێت چی وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به دەربارەی هەندە خەڵکانێکی ئەوانەی کە زۆر ڕووکەشن یاخۆد زۆر شارەزا نینە هەنی هەر زوو زوو انفعال دەبن بەو شتەی کە لە بۆیان دێت دەلێ هەر شتەکیان جێ لێبی یەکسەر بەڵاوی دەکەنەوە أذاعوا به یەکسەر ینی وەلی دەگرن و قەناعەتی پێ دەکەن و ناو خەڵکی ئەو دەنگۆ و قسە قسەیەی کە بۆیان دێت یەکسەر بەڵاوی دەکەنەوە بەڵام خوای گەورە دەفەرمێت چی ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم دەڵێ بەڵام ئەگەر گەڕاندیانەوە ئەو قسە و قسەرۆکەی کەوا باس دەکرێت ناو خەڵکی گەڕاندیان بۆ لای پێغەمبەری صلی الله علیه وسلم و أولي الأمر ئەوانەی ئەولی ئەمرن صاحب ئەمرن کێ ئەوانە ئەو کاتی چۆن هەڵسوکەوتی لەگەل ئەو شتە و بەڵا دەنگۆی کە بەڵاو بیتەوە چۆن تەعامولی لەگە دەکەن لعلمه الذین یستنبطونه منه ئەوانەی کەوا زۆر شارەزان و ئەو ئولی ئەمرە و عاقڵ و عالم و زانایانە دەزانن چۆن ئەوەی تەعامولی لەگەلی بکەن چۆن تەفاعولی لەگەل بکەن چۆن فەوائیدی لەو قسە و قسەڕۆکەی کە هەبووە لێ وەرگرن و یعنی یەکسەر نەبنە بن کاریگەری و و بەڵاوی نەکەنەوە و بە شێوازە شەرعی تەعامولی لەگەل ئەو دەنگۆیەی دەکەن و یعنی ڕەد فعل جواب نادەنەوە و وەڵامی نادەنەوە ولا يستنبط إلا عالم کەواتە باسی ئەوە دەکات کەوا ئەولی الامرەکە ئەگەر عالم بوو ئەو کاتەی ئەو دەزانی هەڵسوکەوتی لەگەل بکە گەر عالم نەبوو ناتانی. ولا يجوز الخروج عليه ولا منازعته امره هەروا کە وەلی ئەمری موسڵمانان دانرا خەلیفە و سەرکردەی موسڵمانان بە هیچ شێوەیەک جائیز نییە ئەتوو لە بن دەسەڵاتی دەربچی سەرپێچی بکەی خروجی لەسەر بکەی یان ململانێ و صراعی لەگەل بکەی هەروە منازعته امره هەروەها یانی ململانێ و صراعی لەسەر ئەمرەکەی بکەی و مجادلە و مناقشەی لەگەلی بکەی ويصبر على جوره ئەگەر هەندێک زوڵمیشی هەبوو لە مسائل مسائلی دنیایی لەسەر مسائلی مادی دەلێ خۆی ڕاگر دەبی لەسەری خۆ ڕاگر دەبی و سەبر دەگری و ئارامی دەگری ناچی فیتنە و خروج و دەسەڵاتەکەی بلێ لە من دەسەڵاتی دەربچم نە. ئەگەر زوڵمی هەیە لە بواری دنیا و مادە ئەوانە، بەڵام موسڵمانە، ئەم موسڵمانە و حوکمی خوای گەورە دەکات، بە حوکمی خوای گەورە ڕازیە، بەڵام هەندێک زوڵمی هەیە، ئەوە سەبری لەسەری دەگری، ما لم یأت بکفر بواح بین، بەڵام بە مەرجێک سەبری لەسەر دەگری ئەگەر ئەو سەرکردە و خەلیفەیە و ئەمیری موسڵمانانە کوفرەکی نەکرد، کوفرەکی ئاشکرا، کە کوفری ئاشکرای کرد ئەو کاتەی ئەوە تاعەکەی نابیت و و خروجی لەسەری واجب دەبی کاتی کە کوفری بەواحی کرد. ففی الصحیح لە صحیح مسلم هاتووە دەفەرمێت چی؟ عن أم سلمة، أم سلمة دایکی ئیمانداران دەگێڕیتەوە، عن النبي صلى الله عليه وسلم أنه قال، پێغەمبەر دەفەرمێت إنه يستعمل عليكم أمراء، بە تأکید لە داهاتوو خەڵکانێک لەسەرتان دەبن، هەندێک ئەمیر و سەرکردە دەبنە ئەمیر و سەرکردە، فتعرفون وتنكرون، ئەو ئەمیر و سەرکردانەی کە دەبنە گەورە لەسەرتان لە داهاتوو دێن، هەندێک چی دەکەن چاکەیە مەعروفە، بەڵام هەندێکیانیش مونکەرە، وتنکرون، هەندێکی چاکە دەکەن و خراپەش دەکەن، تعرفون وتنکرون. یعنی باسی چ دەکە بەڕێزان؟ ئەو حەدیثەکەی پێغەمبەری صلی الله علیه وسلم باسی و بڵێن مەرحەلەی ئەمەویە، یعنی سەرکردەکان ئیماندار بوونە، مسلمان بوونە، کافر نەبوونە، علمانی نەبوونە، مشرک نەبوونە، مسلمان بوونە، بەڵام ستەم و زوڵمی دنیایی و مادیان هەبووە. تعرفون وتنکرون، چاکە دەکەن، نوێژ دەکەن، عیبادەت و ئەو بابەتان دەکەن، بەڵام هەندێک بابەت منکەری دەکەن، ظلم دەکەن، ستەم لە بواری دنیایی. فمن كره فقد برئ، ئەوەی کەوا پێی ناخۆش بی ئەو ستەمەی ئەو زوڵمەی کە دەیکا یان ئەو منکەرەی دەکا، ئەوە ذەمیەتی بەریء دەبیت، یعنی پێی ناخۆشە، ڕازی نییە، ئەو بەڕاعەتی دەبی لە ڕۆژی قیامەت، سزا نادرێ لەگەڵ زوڵمەکەی. باشە. ومن أنكر فقد سلم، بەڵام ئەگەر ئەوەی ئینکاری بکات لە منکەڕەکەی، بڵێ ئەوە خراپەیە، نەسیحەت بکات، یعنی نێلیت قبول نەکات ئەو منکەرە بکرێت، ئەوە ئەو کاتەی سەلامەت دەبیت، یعنی هەر لە دنیادا ئەو ئینسانە سەلامەت دەبی پێشی قیامەت و وەکو دەڵێ مجتەمعەکەشی ڕزگار دەکات لەو ستەم و لەو زوڵمەیە. ولكن من رضي وتابع، بەڵام ئەوەی کەوا پێڕازی ببی و بە شوێنکەوتی ئەو ستەمەی بکات، ئەو ئەمیرە کە مسلمانە بەڵام ستەمەک دەکا، ئەو لەگەڵ ئەو ستەمی ویش شریک دەبیت، لەگەڵ زوڵمەکەی وی شریک دەبیت. وەکو لە تەفسیری ئەو بابەتانە لە حەسەن بەصریان جێڕاوە گوتیان ئەرێ ئەو شخصەی کەوا خەیاتە بۆ ئەو سەرکردە و ئەو مەلیکەی کەوا زوڵم و ئەوە دەکات، لەو تەفسیری ئەو ئاەتەی ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار، ئایا ئەوە دەگریتەوە ئەوێ جلک و بەرگی لۆ بدریتەوە، ئەوە ڕکوونە بۆ ظالم؟ وتی نەخێر ئەوە ڕکوون نییە، ئەوە بەڵکو ئەوە شریکە لە زوڵمەکەی کە جلک و بەرگیان لۆ بدری، شریکە لە زوڵمەکەی ئەو ظالم و ئەوەی کە مەلیکەکی مسلمانە بەڵام ستەم دەکا لە خەڵکی. ئەدی چ جا ئەوەی ئەو ڕۆکە تەواغیت و عەلمانینە ئەوانە کە بیتە دەست و دار و جوندی و سەربازی، دەبی چ جوابی خۆیان بدەنەوە لە قیامەت، دەبی چی مەسیرێکیان هەبیت، شەریکی ئەو ظالمە و ئەو ستەمکار و ئەو تەواغیتانە بن لەو عالەمی ئیسلامی، لەو وڵاتانەی خۆمان و لە هەموو وڵاتەکانی تریش. بەڕاستی مەسەلەکی زۆر زۆر خەتەرە کە مەسەلەی سیاسەی شەرعیە، دەبی بە هیچ شێوەیەک ئینسان نابی لەگەڵ ئەو ستەم و ئەو زوڵمەیە بیت و بەڵکو دەبی منکەرەکانیش ئینکار بکات و ئینجا سەلامەت دەبی لە دنیادا. فەرموو دوای ئەوە قالوا یا رسول الله ئەلا نقاتلهم، پرسیاریان کرد سەحابەی پێغەمبەری کەوا قەومەک دادێ بەو شێوازە ئەمیر و سەرکردەکانیان چاکەی دەکەن و خراپەش دەکەن. باشە ئەو فەرمووی کە دەبی پێت ناخۆش بی، بەڵام ئەگەر ئینکاری بکەی ئەوە سەلامەت دەبی، ئەوەی لێ ڕازی بی بەدوای بکەویت ئەوە لەگەڵ وان شریکە. گوتیانە پێغەمبەری ئەدی چیان لەگەڵ بکەین، شەڕیان لەگەڵ بکەین؟ ئەو نەوعە خەریف و سەرکردە مسلمانانی کە چاکەیان خراپەیان هەیە مقاتەلە و شەڕیان لەگەڵ بکەین، بیا مکوژین و شەڕیان لەگەڵ بکەین. فەرمووی قال لا ما صلوا، گوتی هەتا ئەگەر نوێژێ بکەن شەڕیان لەگەڵ دەکەن. بەڕێزان پێوەرە ئەوەیە مسلمانە ئیماندارە نوێژ دەکات، ئەوانە لەو کاتەیدا نەسیحەت و ئامۆژگاریان دەکەی، بە نەسیحەت و بە وەعظ و بەوانە بە شەڕ لەگەڵیان ناکەی، ئینکاری منکەڕەکەی دەکەی بە ئەسالیب و وەسائلی متاح لەگەڵ ئەو سەرکردە و قائیدی مسلمانان و خەلیفەی مسلمانانە، بەڵام زوڵم و ستەمی هەیە مادام نوێژی نەکەن. بەڵام لێرە مەفهومی مخالەفە، ئەگەر نوێژی نەکرد بەڵێ ئیزنە. مقاتەلە و شەڕیشی لەگەل بکەی. ئەدیک بڕوای بە نوێژی نەبی ئەوە هەر ئەسڵەن سەمع و تاعە و بەیعەتەکەی دروست نابیت. و نەقسی شەرعیە بەڕێزان، حەدیثی پێغەمبەریە صلی الله علیه وسلم. جا لەولا لەولا تەفاسیر و تەویلاتی نازانم چیمان لۆ ببیننەوە بە ناوی موسڵمانان و بە ناوی دین، ئەوە بەڕاستی خۆڵکردنە چاوی موسڵمانان. ئەوە دەق و نەقسی سەریحی پێغەمبەریە صلی الله علیه وسلم لە سیاسەی شەرعی هەڵسوکەوت لەگەل دەوڵەتی زالم و ستەم و کە بە ئەم بە بەرنامەی خوای گەورە کە ئیش دەکا بەڵام زوڵم دەکا بەو شێوازەیە. ئەدی کە بە بەرنامەی خوای گەورە ڕازی نەبی ئەوە بەڕێزان و زۆر زۆر ینی لە واقعەکەی دوورترە و ینی دەسەڵات و شەرعیەتیشی نابیت. وينصح بعلم وحکمة بەو حاڵەتەی کەوا سەرکردەی موسڵمانانە بەلام زوڵم و ستەمی هەیە دەلێ چی دەکرێت؟ نەسیحەتی دەکرێت بعلم وحکمە بە زانیاریەک و بە دانایی و بە ڕێک و پێکی، چا عادەتەن سەرکردە و ئەوانە نابی نەسیحەت بکرێ لە ناو مەلەء دەبی بە تەنیاوی بە نهێنی، ئەگەر سەرکردەی موسڵمانان بوو زوڵم و ستەمی هەبوو بەو شێوازە دەلێ چی بحکمە بما یزیل الشر او یخففه نەسیحەت و ئامۆژگاری بە شێوەکی پەناهەندە و بە زانایی و بە دانایی دەکرێت بۆی ئەو شەڕە و ئەو خراپە و ئەو مونکەرەی هەیتی لا ببرێت یان کەم بکرێتەوە بەلای کەمەوە تەخفیف بکرێت لەسەر موسڵمان. لا بما یشبع النفوس تشفیا منه، نەک بچی بە کەیفی خۆ بەسەر سەرکردەی موسڵمانان ئەوەی داغ و شتی نەناو دڵی تیدا بەسەری دابلێ مەبەستی ئەوەیە یانی ناو ناخی خۆی ساف بکاتەوە نەناو مەلەئی موسڵمانان نا ئەوە جائیز نیە بۆی شیقاق نەکەتە ناو موسڵمانان چونکە مادام سەرکردە و قائیدەکە لەناو چینی موسڵمانانە خراپەکەی هەیە ئەو ئەوە بە شێوەیەکی حیکمە و بە نهێنی لەگەلی نەسیحەت و ئامۆژگاری بکرێ ففی صحیح عن تمیم الداری تمیم داری دەگێریتەوە ڕەزا ڕەحمەتی خوای گەورە لەسەر بی ان النبی صلی الله علیه وسلم قال الدین النصیحە پێغەمبەر فەرمووی دین نەسیحەیە لێرە الدین النصیحە بە زۆر معنای دێت ئامۆژگاری بە معنای ئیخلاص و دڵسۆزیش دێت کە دەلێی قلنا لمن ئەو نەسیحەتە بۆ کێیە قال لله یعنی چی لله نەسیحەت بۆ خوای گەورە نییە لێرە یعنی دڵسۆزی و ئیخلاص بۆ خوای گەورەیە لێرە بە معنا نصح بە معنای پاکی خاوێنی، دڵسۆزی، ملکەچی بۆ خوای گەورە، و هەروە ولکتابه و دڵسۆزی لەگەڵ کیتابەکەی خوای گەورە، و هەروەها گوێڕایلی بوونی کتابی خوای گەورە، و لرسوله صلی اللە علیه وسلم، هەروەها نەسیحەت بۆ پێغەمبەر ناکرێت، لێرە ئیخلاص و دڵسۆزی و گوێڕایلیە بۆ پێغەمبەری صلی اللە علیه وسلم، بەڵام بەشی تریان ئەوە بە معنی ئامۆژگاری دێت لأئمة المسلمین وعامتهم، دین نصحە ئامۆژگاریە بۆ کێ؟ بۆ ئەئیمە، پێشەوای موسڵمانان، پێشەوای موسڵمانان و سەرکردەکان و و عامی موسڵمانانیش. ئەوە ئەو حەدیسە بۆمان ئەوە دەکات ئەگەر سەرکردەکە لە موسڵمانان بوو بەو شێوازەی نەسیحەت و ئامۆژگاری دەکەی و بە تەنیایی و بە حیکمەت و بە دانایی و زانایی. ولا یجوز تتبع عورته، نابی بچی هەموو عەورەت و عەیب و عارەکانی ئەو سەرکردە و ئیمامەی ناو خەڵکی پەرت و بەلاو بکەی و خەڵکی لێ هان بدەی و بەو شێوازە مەدام سەرکردەی موسڵمانان بیت و و کوفری بەواحی و بابەتانە نەبیت دەبی بەو شێوازە نەسیحەتی بکەی. وفضح زلته التي تخصه، هەندەک گوناح و تایبەتی هەیە هەندەک سەرپێچی بەرامبەری خوای گەورە تایبەتی خۆی هەیە بچینە ناو خەڵکی فەزعی بکەی ئەوانە نابیت وەکو خەواریجەکان کاتی خۆی لەگەڵ موسڵمانان و لەگەڵ خەلیفە و ئەمیرەکانی موسڵمانان بەو شێوازەیان دەکرد و بەڵاویان دەکردەوە بۆیەش بوو سەبەبی ئینشقاق و فیتنە لەناو موسڵمانان و کوشتن و بڕین یانی دەبی کیانی موسڵمانان و جەمعی موسڵمانان بپارێزێت بەو شێوازە پێشەوای موسڵمانان ناشرین بکرێت بەڕاستی کیانەکە زەعیف و کز و لاواز دەبیت تەشجیع دەکرێت خروجی لەسەر بکرێت پەرتەوازە بی تەفریقە و چینایەتی لەناو ڕوو بدات بۆیە کیانی گەورەی موسڵمانان بەو شێوازە بپارێزرێت سەرکردەکە ئەگەر زوڵمشی هەبوو تاوانیشی هەبوو ئەو تاوانەی بە نهێنی قسەی لەگەل دەکرێت نەسیحەتی دەکرێت نەک لەناو خەڵکی فەزع دەکرێت ئەوە دەڵێت جائیز نییە. وإذاعة مثالبه وذنوبه و هەچی گوناحەکان و خراپیەکان و عەیب و عارەکانی بەڵاو بکرێتەوە ناو خەڵکی ئەوە دروست نییە. وينصح في ذلك بينه وبين نفسه ئەو خراپانەی هەیە تاوانی شەخسی یان شتی تیە هەندێک بابەتی تری هەیە لە بەینی خۆی بە تەنیا ئەوە دەکرێت چونکە وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم دەف ینی نازم حەدیسەکە یاخود ئەثەرەکە دەلێت النصح فی الجمع دەفەرمێت نصح کردن لە ناو خەڵکی کابرایەک بلی نەسیحەت بکەی ئەوە فضح. ناو خەڵکی کەوا نەسیحەت و ئامۆژگاری بکەی ئەو عەیبەت ئەوانە تێ کانە ئەتوو دەدوێ چی بکەی فەزاحەتی بکەی نەک نەسیحەتی دەکەی دەوی حەیا و ئابڕووی ببەی ئەوە بۆ سەرکردەی موسڵمانان بە تەنیایی پەناهندەی کە غەڵەت و تاوانێکی چ شەخسی هەیە یان زوڵمێکی هەیە بە تەنیایی لەگەلی بکای ئەوە لە حاڵەتەکە حاڵەتی ترمان هەیە بەڕێزان وإذا شرع منكرا للناس بەڵام ئەگەر یاسایەکی دانا بۆ گشتی خەڵکی یاسایەکی دانا بۆ گشت خەڵکی، یاسایەکی خراپ بوو، یاسایەکی زوڵم بوو بۆ خەڵکی دانا، وأذاعه بەڵاویشی کردەوە، یاسایەکی دانا و بەڵاوی کردەوە ناو خەڵکی، زوڵم و ستەم بوو، باشە کوفر نییە، زوڵم و ستەمە، جارێ نەگیشتە ئەوانە، ئەوەی موسڵمانانە، ئەمیری موسڵمانان باسی مجتەمعی موسڵمان دەکەم، تە وەکو تاریخی ئیسلامی گۆتمان عەباسیە و ئەمەویە و عوثمانیە و بابەتانە، باسی ئەوە. بەو شێوازە تەعامول دەکەین نەک ئەوەی جودایە ئەوەی کەوا کافرە و ئەسڵەن نوێژ ناکات و یان بڕوای بە ئیسلام نییە ئەوە ئەسڵەن بەیعەت و بە وەلی ئەمری موسڵمانان داناندرێت بەڵام ئەوەی کە موسڵمانانە قانونێکی دانا و یاسایەک و بەڵاوی کردەوە فإن علم أنه إن بينه له فيما بينه وبينه رجع ئەگە زاندرا ئەو نەسی ئەو قانونە و یاسای داناوە بۆ خەڵکی بەڵاویشی کردەوە ئەگە زانیان بەینی خۆ و بەتەنیایی نەسیحەتی بکا وازەنی ئەوە باشە لەگەلی بکا بەتەنیایی مەرحەلەی یەکەم ئەوەی بەکار بێنی بەڵام ئەگەر ئەوەشی بکارێنە هەر وازی نەهینا رجع وأناب وأصلح تعين عليه ذلك ئەو دەبی ئەو وەسیلەی بەکار بێنی وإلا ئەگەر ئەوە تەئسیری لێ نەکرد بەتەنیایی ناسیحەت و ئامۆژگاری کرد ئەو یاسایە ئەو زوڵمەیە لا ببات بەڵاوی کردەوە خەڵکی دەگریتەوە مجتەمعی هەموو تێکدایە بە تەنیایی نەسیحەتی کرد وای نەکرد ئەو کاتەی چ دەکا؟ وإلا فيبين ذلك المنكر للناس ئەو کاتەی نابتە فەساد و شقاق و ئەوانە دە بۆ خەڵکیش ڕۆن دەکرێتەوە کاکە ئەو قانونە ئەو یاسایە زوڵمە ستەمە گوێڕایەلی خەلیفەی نەبن سەرکردەی موسڵمانان نەبن لەو یاسا و لەو یاسایی کە دایناوە کە زوڵم و ستەمە لەسەر موسڵمانان ئەو کاتەی لۆ خەڵکی بەلاو دەکرێتەوە لأن ذلك واجب نصیحتهم چونکە ئەو کاتەی پێویستە خەڵکە ئاگادار بکرێتەوە کەوە زوڵمە و تاوانەکە ئەنی ئەوە خەلیفە لەسەریان دەکات و توشی تاوانەکیان دەکات وحق دینه ودینهم ئەوە حەقی دینە لەسەر عولەمایان کە لۆ بەڵاو بکەنەوە خەلیفە و کۆمەڵگاش ئاگادار کاتەوە سەرکردەی موسڵمانان کەوە شتەکی ناشەرعیە ستەمەکی ناشەرعیە دایناوە و پێویستە ڕوونی کاتەوە بۆ سەرکردە و بۆ گەل و شەعبەکەش حتى لا تبدل الشریعە نەکو دوای ئەو عالمە کڕ بوو لەسەر ئەو یاسا ناشەرعیەیە کڕ بوو خەڵکە دە وا تێدەگات کە ئەو سەرکردە و یاسای دانا وا دەزانن کە ئەنەمە وە شەریعەتی خوای گەورەیە وەکو ئەوڕۆ عەلمانیەکان لە وڵاتی میسرە و عێراق و لازم چێندەرەیە چەندین قوانین و یاسای ناشەرعیان داناوە کە زانا قسەی لەسەری نەکات وەڵا وەلێ دێ خەڵکە عەوام و خەڵکێکی تر وا دەزانەوە دینی خوای گەورە ئیسلام وا دەلێت. مەسەلەی تەعەدودی زەوجاتە کرایتە ستەمە کە جائیز نەکرا لە پەڕلەمان مەسەلەن زۆر مەسائیلی ترە لەو قوانینی میراتە مەسەلەن و بابەتە ژن و نێر و مێ وەکیەک لێکراوە لە قوانین و بابەتانە ئەوە ئەگەر بەو شێوازە لێکڕ بیان زۆر زۆر منکەراتی تعطیلی شەرعی خوای گەورە حکم نەکردن بە دینی خوای گەورە لەسەری کڕ ببی شعب و عوامەکە وا دەزانی فعلا و دیارە ئیسلام ئەو ئەوەیە ینی لە لای ئیسلام دروستە و دینی ئیسلام بەو شێوازەی هاتووە کەوا زۆر زۆر خەتەرە حتی لا تبدل شریعة بەو شێوازەدا شەریعەتەکە نەگۆڕێت ويغير الدين فلذلك من النصيحة ئەو کاتەی دین دەگۆڕێ ئەو کاتەی بۆیە پێویستە زانا و عالمی بەغیرەت بەڕاستی دەبی عالم لا يلو لا يخاف في الله لومة لائم دەبی عالمی ڕەبانی هەبیت نەترسێ لە لە وەزیفەی خۆی نەترسێ لە ماڵ و مندالی خۆی، دەبێ ئەو ئیقامەی حوججە و دینەی لۆ خەڵکی بەڵاو کاتەوە لە کاتەک دینی خوای گەورە لە خەتەردا بیت، شەریعەتی خوای گەورە لە خەتەردا بیت، ئەو خەڵکە گومڕا بکرێت، ئەو خەڵکە سەرشێوان بکرێت، ئەو خەڵکە هەڵبخەترێت، ئەگەر عالم بەسەر بە جواب نێت ئەدی کێ بە جواب بدێ؟ ئەو کاتەی ئەگەر ئەگەر کو دەڵێن ڕوحی خۆشی لەسەر دابنێت دەبی دەبی قسەی حەق بکا بەڕاستی. جا بۆیە بەڕاستی ئەو عولەمانەی کەوە لەسەر حەق بە جواب دێن لە وڵاتی ئێمە لە کوردستان و لە شوێنەکانی تر بەڵام دوای دەکرێنە زیندان ئەوە بەڕاستی ئەوە ئوسوەی حەسەنەی و عولەمانی پێشتر وا بەو شێوازەی بوونە ئیمامی ئەحمەدە شێخ ئیسلام تەیمیە چەندین زانای ترە ئەنی سەعید نورسیە ئەوانە هەموو لەسەر حەق و ڕاستی عولەمای کورد و عولەمای تری ڕەبانی لەسەر دینی خوای گەورە هەموو زیندان کرا ئەوی شەهید کرا ئەوێ لێدرا دەبی بەو شێوازە بی ئێستا دەیان زانایان ئەوەی ساحبی ئەو کتابەی لەسەر حەق وا لە ژۆرێ لە سجنەیە. دەبی عالمی ڕەبانی وابی. عەبدولعەزیز تەرەفی کە ساحێبی ئەو کیتابەیە لەسەر حەق و لەسەر مەواقیفی ڕاست و دژ بە دەسەڵات کە زوڵمەک ستەمەک دەکات، بەڕاستی ئێستا وا لە ژۆر زیندانە. دەبی پێویستە یانی عالمی ڕەبانی بە هیچ شێوەیەک نابی تەنازول بکە لە دینی خوای گەورە لە بەیانی حەق، کە چونکە ئەوانە جێنشینی پێغەمبەرانن، ئەگەر ئەوان ئەو حەقەی نەلێنەوە ئەدی کێی تر بلێتەوە، ئەو دینە ئەو کاتەی دەگۆڕێت. بۆیە دەفەرمێت، النصیحة لله ولکتابه ولرسوله وائمة المسلمین وعامتهم وهی مقدمە علی حق غیرهم، کەواتە ئەوە پێ یانی لە پێشی هەموو حەقەکە حەقی دینی خوای گەورە، دینی خوای گەورە، وە هەروا سەمع و تاعەی بۆ پێغەمبەری صلی اللە علیە وسلم، نەسیحەتی سەرکردە و عامی موسڵمانان، ئەوە حەقەکە لە پێشی هەموو حقوقەکانی تر دەبی بە هیچ شێوەیەک تەنازولی تێدا نەکرێت. ولا ینأ العالم بنفسه عن شأن الناس، نابی ئەو عالمە بچی بلێ خۆی لێ دوور بکاتەوە لە خەڵکی، بلێ ئەمن عیلاقەم نییە، ها وەکو هەندەک وا لێک دەدەنەوە ئەو تەفسیرێک وەکو ئەبو بکر صدیق دەفەرمێ ئەوە غەڵەتی لێک دەدەنەوە، یا ایها الذین آمنوا لا یضرکم من ضل اذا اهتدیتم، ها ئەگە ئێوە هیچ زەرەرتان پێ ناگا ئەگە خەڵکە هەموو گومڕا بن و هەموو دینیان ئەنی وەربگەڕێت و بەرەو گومڕایی و زەڵالەت بچن، ئێوە هیچ زەرەر بەنگۆ ناگ، لا یضرکم من ضل، نە ئەبوبەکر صدیق فەرمووی گۆتی نەخێر ئێوە ئەو ئایەتەی زۆر بە غەڵەتی تێدەگەن، دەبی لە دوای ئەمر بە چاکە و نەهی لە خراپە و ئیقامەی حوججە ئەو کاتەی زەرەر بەنگۆ ناگات، کەینی ئیقامەی حوججەت کرد معذرە الی ربکم ئەو کاتەی ئەو کاتە خەڵکەیە لە دوای ئیقامەی حوججە و بەیانەکە ئەگەر گومڕا بوون ئەو کاتەی زەرەر بە ئێوە ناگات، بەڵام ئەتوو خۆت کردووە بەرێوەڵا زەرەر پێ دەگەینی ڕۆژی قیامەت سزا دەدرێی، ئەو خەڵکەی کە گومڕا بووە هەموو لە تۆڵەی و شانی ملی توو دەبیت و سزا دەدرێی بە گومڕا بوونی ئەو خەڵکەیە. باشە عن شأن الناس وصالح امرهم نابی خۆی دوور بکات لە شانی خەڵکەیە و لە سەڵاحی ئەمری وان لە چاکسازی لەگەڵ وان نابی خۆی لێ دوور بکات و پەنا بدات و یاخۆد پەڕاوێز بکات وزهده المحمود فی الدنیا و خۆیان لە دنیادا زوهد بکات و بلێ خۆی لەگەڵ خەڵکی و ئەوانە هیچ تێکەڵ نەکات اذا كانت لحظ نفسه بەس بۆ یعنی بۆ نەفسی خۆی و بۆ خەڵیکی نەفسی خۆی بیت وزهده فی حظ الناس فی دنیاهم و یاخود زوهد لە ئەوەی بکات لە مەسائلی دنیای ئەو خەڵکەیە یعنی مەسائلی دنیای خەڵکە و خاریشی دنیا ئەو بابەتانە کە بلێ وەڵام لەبەر هەندێ خۆم تێکەلی ئەو خەڵکەی ناکەم مونافەسەی ئەو خەڵکە ناکەم بە هیچ شێوەیەک ئەوە نابیت بەڵکو دەبیت هەوڵ بدات مەسائلی ئەوەی مەزڵومە حەقی مەزڵومەکان وەرگریتەوە لە زالمەکان و قسەی حەق بکات فلینتصر للمظلوم ولو بدرهم دەبی هەوڵ بدات ئەوەی ستەمی لێکراوە سەری بخات ئەگەر بە دەرهەمەک و دینارەک و ئەوەی قیمەتێکی کەمیش بی یاخۆد لە مەسائلی حەتا دنیاش کار و کاسبی ئەو بابەتانەش هەوڵدات کە بە گوێرەی احتمال لەسەر خۆی بکات ڕزقی خۆی نەکاتە سەر خەلکی تر بۆ ئەوەی کو دەڵێن ئەوە نەکرێت یانی زەلیل نەبیت بەرامبەری خەڵکی ڕزقی خۆی بە خۆی پەیدا بکات بۆ ئەوەی نەتوانی تەنازول بکات و ئەو کاتەی یان بلێ وەڵا ڕزقم دەبڕن و ناتانی قسەی حەق بکات وليستطعم للجائع ولو بتمرة هەروە ئەو زانا و عالم و ئەو ئینسانە یانی با لەگەڵ خەڵکی وچی خەڵکی بژیت یانی وەکو خەڵکی حەتا ئەوەی فەقیرە نانی بدا هاوکاری بکات ئەوەی برسیەتە یانی برسیەتی ئەگەر بە دەنکە خورمایەکیش بوو وەکو ئەو خەڵکەی یانی ئەوە بکات بەلێن سەدەقە و خێر و خێرات بکات نا بلێ وەڵا من خەریکی علمم و پارە و پولم نییە ئەمن سەدەقە و خێر و بابەتە ناکەم بەس سەدەقەی علم دەکەم نا دەبی هەموو جانبەکانی تریشی تێدابیت و و لە مەسائلی نەسیحەت و ئامۆژگاریش لەسەری بەردەوام بیت لأن العالم ولایە لەبەر وەی چونکە علم زانا و عالم ویلایەتە دەسەڵاتە ئەوەش دەسەڵاتە کە خوای گەورە کە پێتی داوە بەڕاستی دەبی ئەو دەسەڵاتی علم و زانستەی ئەتوش نابی کو دەڵێن چاو پۆشی لێ بکەی یاخود کەم تەرخەمی پێ بکەی دەبیت دەسەڵاتەکەت لە ڕووی خێر و خێراتە و نەسح و ئامۆژگاریە بە گوێرەی پێویست ئەتوش بگەینی ئەو حەقەی لەسەرتە، وإصلاح دنیا الناس باب لإصلاح دینهم، ئەگەر ئینسانە موسڵمانەیە ئەو عالمەیە ئیسڵاحی دونیای خەڵکیت کرد ئەوە جوزئەکە لە ئیسڵاحی دینەکەی، هاوکاری کرد لە بواری دین لە دونیا یارمەتیت دا ژیانیت بۆ تەرتیب کرد ئاسان کرد لەگەڵ ئەو خەڵکەی یانی عەمەلیەن بژی نەک بەس تەنیا تو بڵێ وەڵا من بەس بە قسە ئامۆژگاریتان دەکەم بەڵام بە عەمەل کردەوە یانی لەگەڵیاندا نەجوو لە هموم و لە غەم و لە هاوکاری و لە مەشاریعک و لە کێشە و گرفتەکانیان وەکو ئەوڕۆکە مەسەلەن خەڵک لە معاناتی اقتصادیدا دەژی لە بێ معاشی و لە زروف و وەزعانە. زالم و عالمەکە یان ئیمام و خەتیبەکە لە وادیەک بی لە کەندەک و دۆڵەک بی ئاگای لە معاناتی خەڵکی نەبی، هاوکاریان نەکا، یارمەتیان نەدا، لەگەل ژیان و گوزەرانیان نەبی، نەخێر ئەوە ئەو کاتەی قسەشی لەو خەڵکەی لێی وەلناگیرێت و و قبوڵ ناکرێت، دەبی لەگەل ژیانی گوزەرانی ئەو خەڵکەیدا بژی. فالنبی صلی اللە علیه وسلم لم یرفع راسه لکنوز الدنیا، پێغەمبەرمان صلی اللە علیه وسلم سەری خۆی بەرز نەکردەوە لۆ مەسالی سەرەت و سامانی دنیا، یعنی ئەگەر حەزی لێ بایە چە یا ئوحدی لۆ دەبوو زێڕ و زیو، بەڵام مەبەستی دنیا نەبووە، بەڵام ئەوەی لە دەستیشی دابووە لە خێر و خێرات وعنی بێ ئەکسەر هەمووی بەخشیە، یارمەتی خەڵکی داوە. وەکو کابرایەک دێ لە عاشیرەتەکان و لە قەومەکانی بادیە دێت داوا دەکات لە پێغەمبەری صلی الله علیه و سلم خێر و خێرات، یەک کۆمەلە مەڕەکە بە قەدەر چاوی خۆ دەبینی ئەوە هەمووی دەداتێ، یعنی لەوانە بە سەدان مەڕ و ماڵات بی. چوو دەچی دەگەڕێتەوە لای قەومی خۆی دەلێ خەلچینە کورە بڕۆن ببن بە مسلمان، واللهی ئەو محەممەدەیە صلی الله علیه وسلم ئەوەندە سەخیە، ئەوەندە سەخیە، ئەو شتەی هەیتی کە دەیدات هەمووی لە دەستی خۆی، کەت لە فەقیری و لە نەبوونیش ناترسێت. خۆ بەو شێوازە پێغەمبەرمان ژیایە. دەبی ئێمەی ئەهلی علم وانە بەڕاستی لە پێشی خەڵکەکان لە ڕووی ئیثارە سەدەقەیە خێر و لەگەڵ کێشە و مشاکلی ئەو خەڵکەدا بژین بۆی قسەکانمان لێوەرگیرێ. ئەو پێشی بەشی یەکەمە کە باسی ولات ئەمر بوو، ئەوە باش لەگەڵ وان بەو شێوە نەسیحەت و ئامۆژگاری، بەڵام لەگەڵ جەماوەر و خەڵکەکەش دەبی بەو شێوازە لەگەڵیدا بژی. جەماوەر خەڵکەکەش خۆت بەشێک بی لەوان، لەگەڵیان بی، لەگەڵ غەم و خەفەتیان بی، لەگەڵ نەبوونیان کێشە و ئازاریان بی، نەک ئەتۆ لە ینی بە شێوازێکدا ینی کودرێ پارە و یارمەتیت برێت، دەمت قەپات بکرێت، زمانت قەپات بکرێت، چاوت لە شتەکانی تر بپۆشرێت و یاخود هاوکاری خەڵک و فەقیر و هەژارەکەی نەدا. ومع ذلك ينتصر لبريرة وغيرها في دنانير يسيرة ويخطب في الناس في ذلك. و پێغەمبەرمان صلی الله علیه وسلم لەگەڵ ئەوەش بەو شێوازە ئەوە بووە مثلا مەسەلەی دنیا ئەو بابەتانەی نەویستووە، بەڵام ئەدنا زوڵمێکیش لە شخصێک بکرایە وەکو لە بەریرە چووە هەوڵی داوە حەقەکەی لۆ وەرگرتیتەوە. هەر یەکێک سەرکردەیە قائیدێک ئەمیرێک یاخود ڕئیس عەشیرەتێک هۆزێک زوڵم لە فەقیرێک دەکا، دەبی بچی ئەو عالم و زانایە قسەی حەق بکات و ئەو زوڵمەی قبوڵ نەکات و ئەو حەقەکەی لە مەزلومەکە بۆی بسێنیتەوە و لە زالمەکەی وەربگریتەوە. ئەوە بەڕاستی یعنی مەوزوعێکی دوور و درێژە لە مەسەلەی سیاسەی شەرعی کە بەو شێوازە دینی ئێمە ئەوەمان دەکات لەسەر ڕێگایەکی ڕوون و ئەشکرا. سەرکردەی مسلمانان ئەگەر بە سەمع و تاعەیەکی چاک و کولیان هەبووە، ئەوە سەمع و تاعەیان بۆ دینی خوای گەورە و بۆ کتاب و بۆ سوننە ئێمە گوێڕایەلیان دەبین و ئەوامرەکانیان جێبەجێ دەکەین و نابیش بە هیچ شێوەک سەرپێچی بکەی و خلافیان ڕابۆسی و یان ملمەنەنە و منازعە و شەڕیان لەگەڵ بکەی، ئەوە نابیت، چونکە ئەو کاتەی مسلمانان زەعیف و لاواز و پەرتەوازە دەبن. ئەگەر ئەو خەلیفە و سەرکردەی مسلمان تاوانێکی بینی خۆ خوای گەورە بیان زوڵمێکی ئەوەی هەبوو لە مەسائلی مادی، دەبی نەسیحەت و ئامۆژگاری بینی خۆ و شخصەکەی بکرێت. بەڵام ئەگەر بە ئەشکرایی کردی و یاسایەکی ناشەرعی و بێدینی دانا، ئەو کاتەی بە ئەشکرایی دەبی خەڵکە ئاگادار بکرێتەوە و سەرکردەکەش ئاگادار بکرێتەوە بێ شەرعیە، بەو شێوازە تەعامول دەکەی. بەڵام ئەگەر کافر بوو نوێژی نەدەکرد و بێ بڕوا بوو، ئەسڵەن سەمان تاعەی نییە و بە وەلی ئەمری مسلمانانیش دانانرێت. ئەوە مەوزوعێکی حەساس و زۆر زۆر گرنگە بەڕاستی. بە هیوای ئەوەی کە ئەو کورت و مختصەرەیە ئینشاءاللە سوودێکی هەبیت، ڕۆیایەک بەرچاوڕوونیەک کەوا ئێمە چۆن تەعامول لەگەڵ ئەو سیستەمانەی لە دەور و پشتمان هەیە تەعامولی لەگەڵ بکەین لە چەند جۆرە لە جۆرەکانی، ئایا سەرکردە و قائیدی مسلمانانە، خەلیفەی مسلمانانە، ئەمیری مسلمانانە، نیزامە مەلەکیەکەیە بە کتاب و سوننە و بە شەرعی خوای گەورە دەکات، یاخۆ بە غەیری خوای گەورە، یان مسلمانێکی تاوان و زوڵمی هەیە. ئیتر ئەوەی کە باسم کرد لەو محاضرەی هەموو ئەو حاڵەتانەی تێدا بوو و هەموو حاڵەتەکان و شێوازەکانە پێ دەلێ کە چۆن هەڵس و کەوت و تەعاملی لەگەل دەکەی. بە هیوای ئەوەی ئینشاءاللە استفادەیەکی تێدا هەبیت. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.